پیرۆزبایی ئەکەین لە سەرۆکی جوولەکەکانی کوردستان کە لەم چەند ڕۆژەی ڕابردووە هەموو بینیمانە و کوڕە گەنجا کە موسڵمانبوونی خۆی ڕاگەیاند لە هەموو تۆڕە کۆمەڵایەتیەکانەوە یاخوا بەخێر بێ سەرچاومان تۆ برای ئێمەی عەزیز و خۆشەویستی ئێمەی خوای گەورە عاقیبەتت خێر کە خۆت و ماڵ و منالت پارێزراوکە قەسەم بە عیزەت و جەلالی خوا سێدانە مانگ لەمەو پێش ویستم لەسەر سەرۆکی جوولەکەکان ئەم کوردستانە قسەیە بڵێم بەڵام هەر چاوەڕێ بم لە وتارێکا بێتە پێشەوە ئەو دەرفەتەم بۆڵ نەکەوە تاوەکو ئیعلانی موسڵمان بوونی خۆی کرێ ئەمە مامۆسایشی ئاینیە سە لە ژیانە ماوە لە شاری سلێمانی بۆی جێرامەوانێ وتی کاتێ چووینە لای سەرۆکی جوولەکەکان ئەڵێ قسەیەکی پێوتین زۆر قسەیەکی جوان بوو ئەڵێ ڕۆژێکیان کەسێک هات بۆ لامان کە بە حساب موسڵمانە وتی من ئەمێ بم بە جوولەکە وازە دینی ئیسلام بێنم ئەڵێ ئەم سەرۆکی جوولەکانە کە ئێستا موسڵمان بوونی خۆی ڕاگەیاندووە وتی باشە تۆ بۆبی بە موسڵمان بۆ وازە ئیسلام بێنی وتی کورە وڵای ئیسلام بە کەڵک نەماوە و هیچ نییە و ئەوانە وتم هیچ ئەزانی لە ئیسلام ئەزانی دینەکە ناوی چییە و پێغەمەرەکە ناوی چییە و پایەکانی ئیسلام چیوەمانە ئەڵێ وتی نەوەڵا کورە من تااقەتم لە ئیسلام نییە ئێ ئەڵێ وتم کاکە تۆ هیزە ئیسلامەتی نازانی هیزە ئیسلام خاڵی نەبووی ئەمە دێ ئەبێ بەچی ئەبێ بە جوولەکە ئەبێ بە زەردەشتی زەردەشتی حەزەکەم پێتان بڵم ئەس و ئەساسی لە کوردستانە نییە چونکە کاتی خۆی کە ئەسکەندەری مەقدۆنی هات هەموو دەزنووس و هەموو شتەکانی لەناوبر ئەمجا کە ئیسلام هات کوردی موسڵمانی بە عیزەت و بە شەرەف باوەشی بۆ ئیسلامەتی کردەوە بە ئازادی خۆی درۆی ئەوانەی ئەڵەنی سکورد بە زۆر بۆ بە موسڵمان ئەوە قسەی مستەشریقە گاور و مەسیحی و جوولەکەکان و ئەوروپی و ئەمریکەکان ئەکەنەوە هەرگیز ئیسلام بە زۆر و بە زەخر نەبووە بە موسڵمان زەردەشتی لە کوردستانە نەماوە حەزەکەم بزانن ئاس و ئەساسیان نییە ئەڵێ پیر فلان و فیسارە فلان کاس ئەمە بڕۆ لێ کۆرەوە باوکی ئەمرەی کردووە دایکی ئەمرەی کردووە ئەگەر باوکو دایکیشی موسڵمان نەبێ با پیری دووسێ پشت بڕۆ لە خوارەوە هەموویان موسڵمانن ئەوە حیزبەکان دروستیان کردووە دەسەڵاتدارەکان ئەم لێرەوە پارەیان بۆ سەرفەکەن ئەو لەولاوە پارەیان بۆ سەرفەکەن بۆی زەردەشتی و بێدینی و ئەم شتانە لە وڵاتەدا بڵاو بێتەوانێ ئەمە پیرۆزبایی لە سەرۆکی جوولەکانەکەین یاخوا بەخێر بێ یاخوا دامەزراوت کاخوا خوا بتپارێزێ ئێمە خۆشحاڵین یا ڕەبی خوای عاقیبەت خێری کەی خوای هیدایەتی ئەوانە بدەی کە لەم دینە دوورن بگەڕێنەوە بە باوەشی ئیسلام وەڵاهی ئەمە قسەی سەرۆکی جوولەکەکان بۆ بەرامبەر بەو کەسانەی کەوا ئایانوێ وازە دین بێنن جا خەڵکە کێ لە کاکە ئاگا لە دنیا نییە خەڵک لەم کوردستانە هەمووی وازە دین ئیسلام بێنن نانا ئەوانە وانە نین ئەوانە ئەو کەسانن کە بیر و باوەڕی چەپەڵ و گەنەڵ و بێدینی و لا دینیان هەیە ئەوانە ئەو کەسانن کەوا هەردەمێکە وازیان لە ئیسلامەتی هێناوە ئینا موسڵمانی ڕاستەقینە وەک جەنابتان هەرگیز وازدا ئەم دینە جوان و پاک و بێگەردە نایەنێ بە ناوی هەموو موسڵمانانەوە دڵنیام هەموو موسڵمانان دڵخۆش بوون پیرۆزبایی لەو برابر ڕێزاکەین کە سەرۆکی جوولەکانی کوردستان بوو بە موسڵمان و ئەو کەسانش کە هیدایەت کە ئەو کەسانش کە هاوکاریان کردو دەستیان هەبوو لەو خێرەدا هەڕێنمایان کردو لەگەڵی خەریک بوون و بوون بە موسڵمان خوا پاداشتی هەموو لایەکتان بداتەوانێ